چو دەستی کردووە بە ڕێخستنەوەی شەقامی سەرەکی نێوان قەزای خورمات و کفری. هاوڵاتیانیش دەستخۆشی لە ئیداری خورمات و دەکەن بۆ جێبەجێکردنی ئەو پرۆژە گرنگە. ڕێگای سەرەکی هەردوو قەزای خورمات و کفری بەهۆی خراپبوونی چالوچۆڵی زۆر ئەو شوفێرانەی نیگەران کردووە کە ڕۆژانە بەو شەقامەدا هاتوچۆ دەکەن. بە مەبەستی چارەسەرکردنی گرفتیش ئیدارەی قەزای خورمات و بە هەمانگی لەگەڵ بەڕێوەبەرایەتی پرد و ڕێگاوبانی دیالە دەستی کردووە بە ڕێخستنەوەی شەقامەکان و چاکردنەوەی ئەو چالوچۆڵیانەی لە شەقامەکەدا دروست بوون. ڕێگای نێوان دووست کفری لە ماوەی داهات لە ماوەی ڕابردووە بووەتە کۆسپێک لە بەردەم شوفێرانی ئەو ڕێگاوبانە بەڕاستی کۆمەڵێک تەمەوجات و تۆبزاوی تێکەوتۆ وای کردووە بەداخەوە لەم دوایە چەند ڕووداوێکی دڵتەزیێنی لێکەوتوتەوە. بۆیە سەرڕاوێم ڕێگایەکە سەر بە ڕێگەوبانی پارێزگای دیالەیە. ئێمە هەوڵماندا توانیمان قاشتەکەمان لەلایەن ڕێگەوبانی دیالەوە هێناوە، بەڵام پێویستی بە گاز بووە، پێویستی بە کرێکار بووە، پێویستی بە گەڵابا بە تەنکەری ئاو هەر هەموو ئەمانە ئێمە دابینمان کردووە و هاوکارمان بوون. قایمقامی جەنابی قایمقامی کفری هاوکارم بووە و جێگری پارێزگای یەکەم بەڕێز کاک کەریم ئەوش هاوکار بووە لە ئیشەکەیەوە. ڕێگەوبانی کەرکووکیش هاوکارمان بووە، بۆیە توانیمان ئەمڕۆ دەستمان کردووە بە هەڵمەتێک بە چاکردنەوەی ئەم ڕێگایە. ئینشاءڵا لە ماوەیەکی داهاتووی نزیکە هەموو ئەو تەمەوجاتە و ئەو هەڵتۆبزاوی کە لەسەر ڕێگاکەیان هەمووی ئەبڕین و چارەسەریەکەین. تەمەوجات الحاصلە ئەثرت سەلبەن علی لە ئێستادا دەستمان کردووە بە ڕێخستنەوەی ئەو شەقامە بە مەبەستی ئاسانکاریکردن بۆ شۆفێران و کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ. بەهۆی پەسەندنەکردنی بودجەشەوە پارەی پێویست بۆ نۆژنکردنەوەی سەرتاسەری شەقامەکە دابین نەکراوە و لەگەڵ پەسەندکردنی بودجە دەست دەکەین بە نۆژنکردنەوەی تەواوی شەقامەکە. ئەوەی لە ئێستاشدا دەیکەین کاتی و مەبەست لێ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆیە و ئاسانکاریکردنە بۆ شۆفێران. لای خۆیانەوە هاوڵاتیان و شوفێران ستایشی ئەو هەنگاوی ئیداری خورماتو دەکەن لە پای کارکردن بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە کە لە ماوەی ڕابردوودا بوو بە کۆسپێکی گەورە لە بەردەمیاندا. وەڵاهی ئەم ڕێگایە زۆر ڕێگایەکی ناخۆشە و سەیارێ زۆر هاچۆکە بەسەری ڕێگاکە زۆر ئیزعاجە، یعنی هەرگونا حەبڵی ڕێگایشە. ئەم هەموو لۆریان لێرێ هاچۆکە نور لێگەکەیان دارزان و ئێستا وەک من وەکو شوفێرێکی خەدی کفری هەولێرم کە لە کاتی گەڕانەوەم سێرەکەم ڕێگاکە خەریک چاکردن بەڕێز کە قایمقام کاک شەلال عەبدوویش وەستا بوو لێرە لەگەڵیانن و زۆر سوپاسانەکەم و مەمنوتانی دیارڕەبی دەستە هەر خۆش بێت. وەکو فەرمانبەرێک هەموو ڕۆژێ لە دووست خورمات و هاچۆکەین بۆ کفری ڕێگابانەکە زۆر خراپە، یعنی ڕۆژانە حادثەی زۆر لێ ئەبێتەوە. سوپاسی کاک شەلالەکەین ئەم ڕێگابانەمان بۆ چاکەکەن، دەستان خۆش بێت. سوپاسی هەمووتانەکەین، زۆر مەمنونی ئەم ڕێگابانەمان بۆ چاکن. ڕێگای سەرەکی خورمات و کفری ڕۆژانە ئۆتۆمبیلێکی زۆر هاتوچۆ تێدا دەکات و بە هۆی خراپی ڕێگاوبانەکەشەوە بەردەوام ڕووداوی هاتوچۆی لێ ڕوودەدات. بە ڕێخستنەوەی شەقامەکەش ئاسانکاری بۆ شۆفێران دروست دەبێت، کاریگەریشی دەبێت لەسەر کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ. لژنێکی هاوبەشی بەڕێوەبەرایەتی نەهێشتن